مامت ڕەوف هاتیە. جا من هەر ئەو مامەم هەیە بڵێ بمرە مردوو. تەواو تەواو کوڕم. ئەوجا ئەوە کوڕم ئەوە ژنەکی لۆ تو دیتەوە. داوای لێبوردنم ژن نایە. کوڕە دە گوێمان لێ ڕاگرە بزانە تۆ ژن لۆ دێت عەینە مەلکە جەمالە. بەڵێ بەڵێ. دەرێ بەژنی وەکی دارخورمایە. ئەوە دەم و چاویتی مانگ 14 لە عاسمانێ. کورە دەرێ ئەوە چاویتی بم پیالە وێر کەپی سەیارەی ڕوومەت سۆر عەینە پرتەقاڵ. جا ئەوەی کە مامم دۆزیەتەوە کونە پەپووە. کورە کەنە پەپوو چ داتو زۆر حەزی. عارف تەمەشاکە کونە پەپووی چ تەمەشاکە. لای بە. ماشەڵڵا ماشەڵڵا. وەڵا من ژن نایەنم باوە. قومری قومری ئەوە ژنە قومری تەمەشاکە. پیاوکە قەیدی نا ڕێک و پێکە جوانە بەس بە زۆری نابی لێی گەڕێ ئێستا باری ئەوەی نمایە بچی ژنی لۆی بینی بەخۆی با بینتەوە. تەمەشاکە کوڕم. ئەزانی چۆنە بەخوا باوکە من تەماشا ناکەم من بە دڵی خۆم هەڵیەبژێرم. خەڵاس. بەس تەمەشاکە تۆ. قەی تەماشا ئەوە چی ئەو چی ئەو چاو چاوەنە؟ لێی گەڕێ پیاوەکە زۆری ئەوەیە کە ئەوە پێی جوان نییە تۆ. نەوەڵا یان نامان. نەوەڵا مامە گیان داوای لێبوردن دەکەم من ژن نایەنم من بە دڵی خۆم نەبێ هەڵی نابژێرم. تەواو یانی براژەوە پێ جوان نییە گوڵ. قەیدی نا ڕەوف جوانیش بێ ئەخاوە بەخۆی دەبینتەوە بە دڵی لێگەڕێ خۆی. قومری نامانەوێ. بە ناوی خۆم و عایلەی خۆم ئەو عایلە فاشیلەی خۆم نیە داوای لێبوردن لەو عایلەی دەکەم لە ماڵی کیژەی بلێ کاکە ئەوانە عایلەکی موتەخەلیف و فاشیلن حەز ناکەن لەگە عایلەکی مسەقەفی وە چنگۆ تێکەڵ بن باشە ئەوانە زای چیان دەوێ ئەمن پێ دەلم چیان دەوێ ئەوانە عەلمۆدەیان دەوێ بابا عەلمۆدەیان دەوێ بابا ئەوانە عەلمۆدە ئەو دەلێ ڕائەسلی گەدا ها ئەدی ئەوە دەوێ ئەوە دەوێ ئەدی وەش دەلێ یومە عیون حەڕاک هەستە بابا هەستە هەستە شەرخۆری بین هەستە گۆلش وەکت نتلاگە ئەوە خرفای چ؟ خرفای پیاوەکە ئەدی ئەوەتان دەوێ نا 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 ئەوەمان نایە من ئەوەمان ئەڵێم ناوێ. ئەڵێم ئەم قۆزیەی خۆم با سەرف نەکەم لەوەیە. ئەدی قۆزی خۆ چ قۆزی دەیە تو باشە، کوڕم ئەتوو ئەتوو بچێ ناو شێتان شێتخانە دەرت دەکا ئەمن یە تۆبە چیتکە تێکەلی شیوانە نابم ئاتوش نییە چیتکە ژنمان لۆ مەبینەوە بابا دەشبینیەوە یەکەچی ڕەقی زەمان لۆ بینەوە هەزار. بابا دانە بۆمان بابا. باوکە گیان ئەخر من گوناح نییە ئەم هەموو قۆزیەی خۆم لەوەیە سەرف بکەم. کورە بەس بڵێ قۆز وەڵا هەموو سەر ژێلاکت دەشچێنم. چی لۆ کوڕەکەت؟ عەیبی تیەوە ها هەزار ژن لۆ عالەمێ دیتەوە هەموو سەرکەوتوو بووینە ئەتوو چی ئاخر ژن لە ناوێت ئیسپرینجی ناسوڕێ بابا ئیسپرینجی ناسوڕێ کو باشە عەبۆی برا ئەم چ بۆ مالێ برم ئێستا من کاکە زۆر داوای لێبوون دەکەین حەز دەکەی دێین سوڵحیان لەگە دەکەین پارەش دەدەم بەس وازمان لێ بینن باشە باشە کاکە باشە ئەم جارەکە ئەم ژن لۆنگۆ بینمەوە تۆبە تۆبە هەتا دنیا مایە ئەتوو مارم داری خۆ لە مزنیای مات خرانە بێ وەڵا وەرە نا وەڵا کوی مەفلیم کاکە سەرچاوم. بەخێر چی ئەو لۆ کوڕ خۆت دەشچێنێ ئەوەندە؟ باشە وا. باشە بۆ ئەکەی باوکە تۆ؟ باشە وا. باشە وا لە پێش کاکە بۆ حەیا و ناموس. ئێ من ژن نایەنم کاکە بە دڵی خۆم نەبێ نایەنم بابا خەڵاس تەواو خۆ منداڵ نیە با بە دڵی خۆی بێ بەس بەس پیاوەکە حەیامان چوو. بزانەوە پێت دەرێم کورە هەتا یەک هەفتەی دیکە ژنی نەینی ڕازی نەبی ژنی بینی لەو ماڵەی ناژی باشە فڕێت دەدەمە دەرێ تێگەیشتی؟ ئەی ئاخر باوکە وەڵڵا ئەزانی چۆنە خۆیشت بە زۆر ناکرێ بێ من دڵی خۆم داوای کا. ئەوە ئەمن قەراری خۆم دا ئەوجە تو پیاو با تا هەفتەکی ژنی مەینە. وەڵایی من ئەڕۆم ئەو دیو دایکیان. لۆ کوڕم. ئەچم لەگەڵ کەپڵەکەم قسە ئەکەم. کەپڵ کێیە؟ کەپڵ. لەگەڵ خۆشەویستەکەی خۆشەویستەکەی. بە یارمەتی باوکی گیان. خۆشەویستەکەی. بە ڕۆفیش بڵێ تەداخولی من نەکا. باشە کوڕەکەم. ڕۆشتنی. خۆشەویستەکەی وانیە؟ خۆشەویستەکەی لە خۆی قسەی دەکات دەبێ کارە گەنجە. شتە پسکە دەبەی بابە. لۆتەوە لۆتە پس دەکەم لۆ. پسکە قومری. خوا کوڕی منە کوڕی توشە. قومری.